دادە شەیما چی بۆمان ئامادە ئەکەی ئەمڕۆ؟ زەڵاتەکانت دەنگدانەوەیەکی باش هەیە. زۆر سپاس دەکەم. بەخێر بێن. سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. هیوادارم سوودێک بگەین بە ئێوە ئینشەڵا. ئەمڕۆ دوو نەوع زەڵاتەم دروست کردووە. دوو نەوع زەڵاتەو هەیە؟ بەڵێ. یەکەمیان بە قۆخە. باشە. پێکهاتە سەرەکیەکەی قۆخە لەگەڵ خەیار لەگەڵ تور لەگەڵ کاهوو ئەڤۆگادۆ لەگەڵ کەرەوز ئەونە ئەو بۆ سۆسەکەی ئاولیمۆی fresh باشە زەیتی زەیتون باشە کەمێک هەنگوین لەگەڵ ئاڵەتی ڕەش جوان دەست خۆش ئەمە ئەمە زەڵاتەی یەکەممان یەکەمان بۆ زەڵاتی دووەم ناوی چی بوو زەڵاتەکە یەکەم هەروە ناوێکی هەیە زەڵاتی قۆخە پێوترێ زەڵاتەی قۆخ زەڵاتی دووەممان بڕۆکلیە باش بڕۆکلی لەگەڵ ئەڤۆگادۆ لەگەڵ خەیار تەنها ئەوەندە و لەگەڵ گازۆ تەواو بۆ سۆسەکەی پەنیری کرێمی باشە لەگەڵ کەمێک ماست باشە لەگەڵ تۆزە خوێ و ئاو لیمۆیەکی fresh دەستە خۆش زۆر زۆر باش زەڵاتەیەکمان وتمان پێک هاتووە لە زەڵاتەی قۆخ لەگەڵ خەیار لەگەڵ کاهوو ئەڤۆگادۆ لەگەڵ تور کەرەوزیش بادەمیش لەبەرەی ئەمانە هەمویان نەرم نییە ڕقن بادەمیشم داناوە لەگەڵی بۆ سۆسەکەی ئاوی لیمۆی fresh لەگەڵ زەیتی زەیتونی مارکی یونس دەستیان خۆش بێ کەمێک خوێ کەمێک هەنگوین سەر خۆش ئەمە زەڵاتەیەکەمان بۆ بیستم لە حەزێکیش بێم لەسەرەوە مێوەی قۆخ عادەتەن ئێستا وەرزی نیە و زۆر گرانە یانێ نرخەکەی زۆر لەسەروەیە ئەگەر ئەوەش نەبوو توانە شتێکی تر بەکاربێنن بەڵام بە نەرم نەبێ میوەکە نەرم نەبێ تر کێشەی نییە ئەمە ئەویان زەڵاتی دووەمیان پێکاتوە لە بڕۆکلی جوانە بڕۆکلی لەگەڵ خەیار لەگەڵ ئەڤۆگادۆ بۆ سۆسەکەی ماست لەگەڵ پەنیری کرێمی کەمێک ئاو لیمۆ کەمێک خوێ لەگەڵ ئۆریگانۆ و ئاڵەتی ڕەش. سپاستەکەم و پێستی لیمۆش بەکارێنم زۆر جار بۆ سۆسانە بەڵێ ئەم نەوعیان جوان دەستە خۆش بێ.